کاکە قفلی دە دەفتەرە جوانترین عەردە کاکە تیجاریە هەدی قەشە بڕوا بکە هەرزانتر نییە لەوەشت باشتر بەدەست ناکەوی. سلام علیکم. نە علیکم السلام کاکە بورە ئێستا تەلەفۆن لۆ دەکەم. نا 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 هەستە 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 بڕۆ دەرێ هەستە هەستە بڕۆ دەرێ. ڕەحمان لۆ. هەستە بڕۆ دەرێ هەستە. مام ڕەحمان. مام ڕەحمان دانیشە. بەس لەم گەڕە دوو قسە لەگەڵ دەکەم. کورە تو تێناگەی. مام ڕەحمان دانیشە تو دانیشە هادە ئێمە دانیشە. دوو قسە لەگەڵ دەکەم. دانیشە بەس دانیشە. ئێ چت دەوێ؟ دانیشە دانیشە ڕەحمەتی خوا مام ڕەحمان ئەم کچەکەی توم خۆش دەوێ. مام ڕەحمان. ئەم چەند جارە دێمە داوای کچەکەت نامدەیێ ئێ دە چارەکم لێ بکە ئەم کچەکەی توم خۆش دەوێ. کوڕم ئەتوو لەم قامی من نی تێدەگەی ئەتوو ئاوسون فیمە نی بڕۆ بەدوای یەچکەدا بگەڕێ ئەمن کچی خۆم نادەمە توو. مام ڕەحمان ئەمن سبەینان ئیشەش دەکەم حەول دەدەم ئیشی دووەمیش ببینمەوە کچەکەی تو بەخێو دەکەم وەعدی پیاوان لەسە سەری خۆمی دادەنێم. کورە ئەم بە کوردیت پێ دەرێم ئەتوو لەم قامی من نی ئەمن کچی خۆم نادەمە توو تێدەگەی. نابی نابی نا بڕۆ بەدوای یەچکەدا بگەڕێ تێدەگەی؟ مام ڕەحمان ئەو کچەی توم هەر دەوێ. کورە ئێستا زمانیش درێژ دەکەی بڕۆ دەرێ لە دوکانەکەی خۆش. دانیشە مام ڕەحمان. کورە بڕۆ دەرێ. دانیشە دانیشە. مام ڕەحمان دوایە هەر شتەک بوو ئەتوو مەسولیاتی هەڵدەگری. کورە بڕۆ ملت بشکێنە بڕۆ دەرێ بڕۆ دەرێ. دانیشە. تا دەمم نەشکاندی. لە دوکانی خۆشم واز ناینی. بەڵێ کاکە خانیم نیە لۆ کرێی فەقیرە ئێ کورە من چ بکەم خۆ ئەم منەزەمەی خەیریم دانەنایە بڕوا بکە ئەمن مقەدیمەی کرێی خانی لە 6 مانگی کەمتر وەرناگرم ئێ ئیشەکە ئەوهایە خەتای منە کاکە ئەوەی بێ برێ بەلاش شتی وا هەیە بەلاش ئای کاکە دیاڵە دیاڵە خواحافیز خواحافیز ئەو عالەمە زۆر سەیرە. کورە یارمەتی خەڵک دە مام ڕەحمان. کورە بەقوربان خۆ منەزەمەی خەیریم دانایە ئێرە عەقاراتە یەک کاتێ دەرێ ئەمن پارەم پێ نیە یەک دەرێ ئەم فەقیرم یەک دەرێ ئەمن وەڵا کرێ خانیم پێ نادرێ مقەدیمەم پێ نادرێ یەک کاتێ دایە عەداوای کچی من دەکا کاکە ئەوە بە من ناکرێ برام ئەوە بە من ناکرێ ها تەواومان کرد. سلام کورە نە عەلەیکوم وەسەلام ملت بشکێ کوڕم بە سەرخۆشی هاتی دیسان. لێی گەڕێ مام ڕەحمان لێی گەڕێ دانیشە دانیشە لێی گەڕێ لێی گەڕێ تو دانیشە. دانیشم چێ کورە با چی بەرم دە با چی نەچی لێرەم خوا دەی وشکێنم دەو بە سەرخۆشی هاتی ئێرە کێ گۆتی وەرە ئێرە کوڕم. پارەم دەوێ پارە. کورە کورە دی پارەم نەدا یێ. تو دانیشە تو دانیشە. ئەوەنە پارە پەشم ناکە دەبی ناپاش زیاترم بدەی. لۆ چ لێ دەکەی سندانی پێ دەخۆیەوە ئەوجا هەر بەم دەکرێ پارەی بدە مەنگۆ ئەتوو لە لایەک کچەکەشت لە لایەک بوس ئەتوو قسەی نەکەی بس قسەی نەکەی قسەی نەکەی ئەتو سەرخۆشی قسەی دەکەی بە سەرخۆشیاتی ئێرە. پارەم دێ پارە. کورە پارەم دێ پارە. کورە دەچێ دەرێ یان ملت بشکێنم. کورە بە مەلشکای ڕەوانی مارێت دەکەمەوە ئەوجا بڕۆ لە خۆت بڕۆ مارێ. ئەوە بابی منە پارەم نادات. کورە دە هەستە. دانیشە مام ڕەحمان لێی گەڕێ مام ڕەحمان بەخوای دەری دەکەم. کورە بالله دەرت دەکەم. قوزەڵ قورتت دەدەمێ بڕۆ پارە. لێی گەڕێ. لە من دەدەی؟ ها؟ لە من دەدەی؟ هەردوو چاویشت دەردەینم ئەمن بابتم تێگەشتی؟ نایەمەوە. کورە بڕۆ ملت بشکێنە ئەتوو کورە نێوە کورە هەر مەمنونم نێوە مام ڕەحمان لەو لێی گەڕێ ڕۆکەوە دانیشە نایەمەوە. لێی گەڕێ دانیشە مام ڕەحمان. کورە بابستە دەرێ و نێتەوە مارێش تێدەگەی نێوە مارێ بڕۆ بڕۆ. دەرم دەکەی؟ کورە بڕۆ ملت بشکێنە بڕۆ دەرێ منداری ئێستاکە دیتیە؟ خەریکە شێت دەبم لە دەستیان واللە شێتم دەکەن ئەم چ بکەم؟